ئێمە خەڵک بڵێن پارێزگاری لێ ناکا ئەوەی کە لێرە دەبێ ئاوە خوات و پیسێک بۆ هەڵیات ناو ئاوەکەوانێ. دوای ئەوەی دوێنێ بڵاومان کردەوە کە نافورەکەی بەر دەرکی سەرای شاری سلێمانی ئاوی تێدا نییە و قەوزەیەکی زۆری تێدایە و پیسیەکی زۆری هاوڵاتیانی تێدایە بە دەستخۆشیەوە بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی هەر لە دوێنێوە دەستیان کردەوە پاکردنەوەی ئێرە لێرە دالیا عەلی لێیە لە باخچەکانی سلێمانی و سەپەرشتیاری بەردێک سەرا و ناوبازە سڵاو لێ بێ دالیا خان چی بوو بۆ ئاوی تیا نەبوو بۆچی قەوزەی تیا بوو ئێرە؟ بەخێر بێن سەرەتا دوێنێ کە ئێوە هاتبوون بڵێن ڕسمیێری گیرا بوو تەسویر کرابوو ئێمە سەر پاکردنەوەی بوو سێ هەفتە جارێک مانگی جارێک گەرە پاکرێتەوە ئەو ئاوی کە ئەکرێت ئەم نافوریەوانێ ئێمە بەکارێنینەوانێ بۆ ئاوانی باخەکان ئیتر ڕۆژانە لی کەمە بێتەوانی ئێمە بۆی ئەو ئاوە نەچێتە ئاوە ڕۆیانێ و بە فیڕۆ نەڕوا ئەو کەمیە تەشی کە تیای ماوە هەر بەکاری هێنین ئەوانێ کە ئەگاتە بنەکەی هەروا پیسە بێ خەڵکیش خراپە من هەموو ڕۆژێک من دەبە و پیسی زۆرم تیا بینی هەر لە ڤیدۆکەشا تیایەتی. ئێمە خەڵک بڵێن پارێزگاری لێ ناکا ئەوەی کە لێرە دەبێ ئاوە خواتەوە پیسێک بۆ هەڵیات ناو ئاوەکەوانێ وەنیە من هەموو ڕۆژێک باخەوانێکم داناوە ئێرە پاکاتەوانێ کە پاکرێتەوانی ئێواران خەڵک تێکاتەوانێت تاوانی ئێمەی تیا نییە ئێمەش کە ئاوەکە کەمەکە بووی نەچێتە ناو ئاوەڕۆوانێ بەکارێنینەوانێ بۆ ئاوان ئێتر ئێوەش لێمان ناگەڕێن تا ئیشەکی خۆمان بکەین بە پەلەیە لەسەر ئیشەکە لە خەمی شارەکەیان لە خەمی ئەو دیمەنیان کە هەیە لێرە ئەمە ماگان ئێوە پاچەکەنەوە نافوری ئێمە کە ئاوەکە کەمەکە دوو ڕۆژی ئەوێت هەتا پاکەکرێتەوە ئاوی تازەی بۆی نینەوانێ پێی ئەچێت پێ ئەچێت. باشە بۆ بەو شێوازە قەوزەی تیا کۆبێتەوە هیچ مادەیە ناکەنە ناو ئەم ئاوە؟ نا ئێمە چکان بەکارێنینەوە بۆ ئاوانی باخەکە ئەگەر مادەی تێکەن یان دەرمانی تێکن دوای زەرەرە لە سەوزایەکان لەبەرەوە بە تەبیعی خۆی یعنی هیچ شتێکی تێ ناکەین. لە ناو بازاڕی سلێمانی چەند نافورەمان هەیە بەس ئەمەمان هەیە تریشمان هەیە؟ ناو بازاڕ بەس ئێرەی گەورە بەس ئێرەیە بەس ئێرەیە. پلانتان هەیە نافوری نوێ دابنێن؟ تا ئێستا تا ئێستا پلانێکی وان نییە. کەی ئاوی تیەکرێتەوە ئەمە؟ ئەمە ئیمڕۆ ئەمڕۆ ئاوی ئەمڕۆ ئاوی تیەکرێتەوانێ. ئەی ماسی تیا و ماسەکانتان چی دەکەن؟ ماسەکان لەو سەرە. لەو سەردا لەو سەرە نە هەر خۆی ئەچێت ئێوانێ ئیتر کە ئاوەکە پڕ بێت و بڵاو بنەوانێ ماسەکان نافۆتێن. نافۆتێن ئەی دەمێک تیایەتی. بەڵێ بەڵێ کەسێ چاودێری بکای و ماسیانە؟ یانی بۆ نەکە هاوڵاتی چاودێرمان هەیە لێرە نا هاوڵاتی دەست نایە لەوانێ. بەڵام پیس دەکەنەوە ئاوەکە پیس دەکەنەوانە. بەداخەوە بۆ زۆر زۆر بەداخەوانە کردارە سپاس بۆ ئێوە لەشتان ساغ بێ ماندوو نەبن بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە ئەو نافورەی بەردەشی سەرای شاری سلێمانیە کە دوێنێ بەو شێوازە دەرکەوت بەڵام بەدەستخۆشیەوە بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی وەک باسیەکە کە ئەمە مانگانە ئێرە پاکرێتەوە لەبەرەوەی کە ئێرە ئەمانە هیچ مادەیەک ناکەنە ناو ئاوەکەوە ئەوە ئەوە ماسیەکانە لێرەیە گاوکارمێنەکان گوێزێتەوە ئەو ژمارە ماسیە لێرەیە دایانەنێن تاوەکو لە ناو نەچن هەتاوەکو ئاوەکرێتەوە ناو ئەم حەوزە و جای دیکە دەخرێتەوە کارەمە یەکێکە لە شوێنە هەرە دیارەکانی شاری سلێمانی کە دەکەێتە چەقی ناو بازاری سلێمانیەوە چاوێکی زۆری لەسرە هاوڵاتی گەشتیار کاتێ سەردانی بازاڕەکات یەکسەر چاوی بەسەراکەوێت بەردەرکی سەرا، بۆیە ئەمە یەکێکە لە شوێنە دیارەکانی شاری سلێمانی.